بڕیار بوو پێش سیانسە ساڵ ئەم ناوچەیە بکرێت بە ناوچەیەکی پیشەسازی فراوان بۆ پارێزگای هەڵەبجە. بۆ ئەو مەبەستەش 800 پیشەوەرزەویان لەم ناوچەیە وەرگرت. بەڵام ئێستا جگە لە چەند دوکانێک هیچی تر نابینیت. هەندێک لە خاوەن پیشەکان دەڵێن شارەوانی خزمەتگوزاری لە ناوچەکەدا نەکردووە. بۆیە ناتوانن بچنە ئەو شوێنە. کەس نازانێت ئەو عەرزی سەناعات چۆن دابەشکرا. ئێستا ناتوانن کۆنترۆڵی بکەن. هەموو عەرزێکی زۆر تەوزیع کراوە. خۆیان نازانن چی لێکەن. ئیدر ئەوەی فیتەرەکانی هەڵەبجەش سەناعی نییە. لەژێر ئەم لەوحانەن. هاوی نوسان ناڕەحەتە بینین بەڕاستی ئەمە لە ئیشکردنە. لەپاڵ ئەو 800 پیشەوەرەی زەویان وەرگرتووە. محەممەد مەحموود یەکێکە لە نمونەی ئەو دەیان پیشەوەرەی کە وەک خۆی دەڵێت چەند دوکانێکی لە ناوەڕاستی هەڵەبجەدا هەیە بەڵام لەبەر ئەوەی حیزبی نەبوو زەویان لەو ناوچە پیشەسازیە پێ نەدراوە دەشڵێت هەندێک کەس بە ناوی پیشەوەرەوە ناسنامەی دەرکرد و زەویان وەرگرتووە دواتریش فرۆشتوویەتی وەڵاهی من ئەڵەم وردەکاری نەکراوە زۆر گرنگ نەبوو بەلایەنەوە ئایا بۆ لانگری خۆیان بێ ئایا بۆ هەن شتێکی کە بێم بەڵام ئەوکە ئەگەڕێتەوە بۆی ئەو دەستگایە سندیکای پیشەوەران وردەکاری نەکردووە زانێکە دوکانیەکێ مەحەلیەکێ نیەتی سەری هەوێی کردووە وەک گوتم پێشترش ئەو هەویێن لە هەفتاکانە پیشەوەر بووە بەڵام ئێستا وازی هێناوە ئیشێکی کەکە ڕۆژە بە هەویەکە عرزەکەی وەرگرتووە زەویەکەی وەرگرتووە ئەوە سیانزە 14 ساڵی خانەوە خۆیەتی و گرنگی پێ نادرێ مەجێگەی داخە بۆ پرسی ئەو ناوچە پیشەسازیە سەرۆکی شارەوانی هەڵەبجە دەڵێت قەیرانی دارایی زۆری بۆ هێناون بۆیە ناتوانن هیچ پرۆژەیەکی خزمەتگوزاری بۆ ئەو ناوچەیە بەرنۆ حکومەتیش وەڵامیان ناداتەوە دەشڵێت بڕیاریان داوە چەند زەویەک بفرۆشن و خزمەتگوزاری ناوچەی پیشەسازی پێتەواو بکەن نرخی دوو زەوی بتوانین ئەو پرۆژەی پێدەدەن چەند ساڵی ڕابردووە ناوچەی پیشەسازی زەوی بۆ دابینکراوە کە هیچ کێشەیەکی خزمەتگوزاریش نییە بەهۆی ئەم قەیرانە داراییەوە کەمی بوجە بەڕاستی ئەوە هۆکاری سەرەکیە کە نەماتوانیەوە وەک پێویست دوکاندارەکان بەرینەوێ زۆربیان ئەوەتان لەکرێت چیە بە تایبەتی زۆر بەشیان کەوتونەتە سەر شەقامەسەرەکانی ناو شاری هەڵەبجە بەڕاستی سیمایەکی ناشتنی یاوە بە شەقامەکە سیارە ئەوەستێ و ڕۆن و گریس و ئەم موادانەی خۆیان کە بەکاری ئێنن ئەو کاتە هاوڵاتیانیش کە خاوەنی پێ پیشەی ئەوانە کە بتوانن ناوچەی پیشەسازیە کار بکەن و زەویان وەرگرتەوە ئێستا دەکرێتیان بە هیوان بتوانین کاریان بۆ بکەین نەبوونی ناوچەی پیشەسازی و جیانەکردنەوەی پیشەوەرەکانی هەڵەبجە لە ناو ماڵەکان سیمای شارەکەی تێکداوە هاوڵاتیان و پیشەوەرانیش داوا دەکەن ناوچەی پیشەسازی شارەکان تەواو بکرێت بۆ ئەوەی هاوشێوەی شارەکانی تر هەڵەبجەش ببێتە خاوەنی ناوچەی پیشەسازی چۆمەر عوسمان کێنێن هەڵەبجە